بیرکاری بۆ پۆلی نۆیەمی بنەڕەتی کتێبی بیرکاری بۆ هەمووان لاپەڕە 41. ڕەگی دووجا. درێژی لایەکی چوارگۆشەیەک بدۆزەوە بە نزیک کراوەی بۆ نزیکترین دەیەک کە ڕووبەرەکەی دەزانیت، پاشان چێوەی چوارگۆشەکە بدۆزەوە. ئەگەر هاتوو ڕووبەری چوارگۆشەکە بۆ وێنە 359 سانتیمەتری دووجا بوو، یەک لای دەکاتە چەند؟ ئەو ژمارەیە لە ژێر ڕەگی دووجا دەینینە دەرەوە. ڕەگی دووجای ئەو ژمارەی چونکە دووجایەکی تەواو نییە، هەمیشە بە نزیک کراوەییە، لەبەر هەندێ ئەو هێمایەی دادەنێین لە جیاتی یەکسانە بە، چونکە بە نزیک کراوەیی، کەواتە ئەو هێمایە زۆر زۆر گرنگە لە جیاتی یەکسانە بە. کە یەک لای چوارگۆشەکە زاندرا، چوارگۆشەکە ئەگەر ئەوها بوو، ئەگەر ئەمن یەک لام زانی کە 18 فاریزە 9 سانتیمەترە، لایەکانی دیش هەمان شتە. 18 فاریزە 9 چێوە واتە هەر چوار لایەکانی. لە جیاتی 18 فاریزە نۆی کۆ بکەمەوە چار جار ئاسانترە لێکی بدەم لەگەڵ چار. چار جار 18 فاریزە 9 ئەو ژمارەیە دەردەچی بە سانتیمەتر. ئێستا ڕاهێنان لەسەر هەمان بابەت. پرسیاری ژمارە 1، ڕووبەری چوارگۆشەکە ئەگەر 500 مەتری دووجا بوو، ئەگەر هاتوو ئەمن بژمێر بەکار بینم زۆر زۆر ئاسانە ڕەگی دووجا ببینمەوە لۆ ژمارە 500. ئەگەر هاتوو نەمتوانی بژمێر بەکار بینم، پێویستە تۆزە تۆزە هەوڵ بدەم بزانم ڕەگی 500 چەندە. ڕەگی دووجا 500 یەکسانە بە 22 فاریزە 361، بەڵام چونکە نووسرایە نزیککەوە لۆ نزیکترین دەیەک، واتە تەنیا یەک ڕەنووس لە ڕاستی فاریزەی. لێرە ئەمن سێ دانە ڕەنووسم هەیە، تەنیا یەک، تەنیا سێیەکە بەسە، بەڵام چونکە بە نزیککرایەوەیە ئەو سێیە دەبیتە چار، چونکە شەش ڕەنووسەکی گەورەیە. هەندێک جار دەتوانم بژمێرەکەی خۆم ئەوها دانێم، بژمێرەکە بە خۆی ژمارەکەی من نزیک بکاتەوە. لێرە ئەگەر تەمەشا کەین ئەمن نووسیتم بژمێرەکە هەتا سێ دانە ڕەنووسی بنووسی لە لای ڕاستی فاریزە decimal ی پێ دەرێن. گەر لێرە تەمەشا کەین ئەمن سێ دانەم هەڵبژاردێ، بەڵام دەتوانم یەک دانەش هەڵبژێرم ئەوها، ئەوجە پاشان کە ڕەگی دووجا دەبینمەوە بە خۆی ژمارەکە بە تەواوی دەردەچی. ئێستا ڕەگی دووجای 500 یەکسانە بە 22 فاریزە چار. ئەگەر بە خۆم نەمەوێ یان نەزانم ژمارەی نزیک بکەمەوە بۆ نزیکترین دەیەک، بەڵام پێویستە ئەمن بە خۆشم بزانم ژمارە کوو نزیک دەکرێتەوە. پێنسەدەکە دەبیتە 22 فاریزە چار، واتە هەر لایەک 22 فاریزە چار. چێوەکەی کە دەبینمەوە 22 فاریزە چار لێکی دەم لەگەڵ چار یەکسانە بە 89 فاریزە چار مەتر کە چێوەی چوار گۆشەکەیە. بە هەمان شێوە ڕووبەری ئەو چوار گۆشەشم هەیە. پرسیاری دوو، لە ژێر ڕەگی دوو جادەی هینمە دەرێ. ئەگەر بژمێر هەبوو ئاسانە، ئەگەر بژمێر نەبوو ڕەنگە تۆزێک هەوڵ بدەم بە خۆم. بۆ وێنە 12 جاران 12 دەکاتە 144. ئەدی 13 جاران 13 دەکات چەند؟ سێ جاران سێ نۆ، سێ جاران یەک سێ، یەک جاران سێ سێ، یەک جاران یەک یەک، 169. کەواتە 175 نزیکە لە 169، ڕەنگە بکاتە 13 و شتەک. تۆزە تۆزە ئەمن دەبی ئەگەر بژمێرم نەبوو بۆ وێنە 13 فاریزە یەکی هەڵبژێرم لێکی بدەم. هەتا دەگەمە ژمارەکی زۆر زۆر نزیک لە 175 و نزیکترین دەیەک واتە تەنیا یەک ڕەنووسی بنووسم لە لای ڕاستی فاریزە. بۆ وێنە لێرە یەک جاران یەک یەک، یەک جاران سێ سێ، یەک جاران یەک، سێ جاران یەک سێ، سێ جاران سێ نۆ، سێ جاران یەک سێ، یەک جاران یەک یەک، یەک جاران سێ و یەک جاران یەک. کۆیان بکەمەوە هەر سێ چی یەک شەش 11 سێ و سێ شەش یەکیش حەفت 171 فاریزە 61 زۆر زۆر نێزیکە کەواتە ڕەنگە بنووسم 13 فاریزە یەک بەڵام ئەگەر بژمێرم هەبوو ئەوە بێگومان زۆر زۆر ئاسانە. 175 لەژێر ڕەگی دووجا. دەکاتە 13 فاریزە دوو. ئەمن لێرە 13 فاریزە یەکم نووسی، بەڵام ڕەنگە 13 فاریزە دووم بنووسیبا، دیسان کاتم هەبا لێکم بدابا، ژمارەکی نزیکتریش دەردەچوو لە 175. ئەوجە کە زانیم دەکات چەند، لێرە زانیم دەکات 13 فاریزە دوو، ئەو کات دەچم جارانی چاری دەکەم دەردەچی چێوەی چوارگۆشەکە و بە هەمان شێوە 230 لەژێر ڕەگی دووجا دەینمە دەرێ، 431یش بە هەمان شێوە. دێینە لای پرسیارەکانی دی لێکدان و دابەشکردنی بڕە ڕەگیەکان. لێرە ژمارەک هەیە لەژێر ڕەگی دووجا، ژمارەکە دەیکەینە کۆڵکەکان، هەندەک لە کۆڵکەکان ژمارەی دووجای تەواون دێنە دەرێ لەژێر ڕەگی دووجا. 50 یەکسانە بە 25 جاران دوو، 25ەکە لەژێر ڕەگی دووجا زۆر بە ئاسانی دێتە دەرێ دەکا پێنج، ڕەگی دووش دەمینێتەوە. 121 زۆر بە ئاسانی لەژێر ڕەگی دووجا دێتە دەرێ، چونکە 121 یەکسانە بە 11 جاران 11، کەواتە لێرە یەکسانە بە ئەوها 11 تواندوو و 11 تواندوو لەژێر ڕەگی دووجا یەکسانە بە 11. پرسیاری شەش، 12 لەژێر ڕەگی دووجا یەکسانە بە ڕەگی چار و ڕەگی سێ، ڕەگی چاریش دێتە دەرێ لەژێر ڕەگ دەبیتە دوو، کەواتە یەکسانە بە دوو ڕەگی سێ. پرسیاری حەفت، پێنجەکە بە تەنێ لەژێر ڕەگ، چارەکەش بە تەنێ لەژێر ڕەگ، چارەکە پاشان دێتە دەرێ لەژێر ڕەگ، پێنجەکەش بە هەر ئەوها بمینێتەوە. پرسیاری هەشت، ڕەگی سێ جاران ڕەگی شەش، ڕەگی شەش یەکسانە بە ڕەگی سێ و ڕەگی دوو، چونکە شەش دەکا سێ جاران دوو، کەواتە ئەوها دەتوانم بینووسم و لێکی بدەم لەگەڵ ڕەگی سێ و ڕەگی دوو شەشەکە. ئەوجە ڕەگی سێ لە کاتی لێکدان لەگەڵ ڕەگی سێ تەنیا دەکا سێ ڕەگی دوو. ئەوە پرسیاری هەشت. پرسیاری نۆ، ڕەگی حەفت و چاردەکەش دەکەمە ڕەگی حەفت و ڕەگی دوو، چونکە 14 دەکات دوو جار حەفت. ڕەگی حەفت جار ڕەگی حەفت هەر حەفت ڕەگی دوو. پرسیاری 10، ڕەگی دوو و ڕەگی 28، ڕەگی دوو، 28ەکەی دەتوانم بکەمە ڕەگی چار و ڕەگی حەفت. ڕەگی چار لەژێر ڕەگ بیهینمە دەرێ یەکسان دەبی بە دوو، دوو ڕەگی دوو و ڕەگی حەفت، ڕەگی دوو ڕەگی حەفتیش یەکسانە بە ڕەگی 14. دەتوانم ئەوها بینووسم. پرسیاری 11، بە تەنیا بیاننووسم هەر یەکەی، واتە ڕەگی نۆ بە تەنێ و 27یش یەکسانە بە ڕەگی نۆ و ڕەگی سێ، سێ جاران نۆ. ڕەگی نۆ و ڕەگی نۆ دەبیتە تەنیا نۆ ڕەگی سێ. پرسیاری 12، 8 و 56. 56 یەکسانە بە حەفت جاران هەشت کەواتە ڕەگی هەشت و ڕەگی هەشت و ڕەگی حەفت. ڕەگی هەشت جاران ڕەگی هەشت یەکسانە بە هەشت ڕەگی حەفت. پرسیاری 12. پرسیاری 13 زۆر ئاسانە، ڕەگی 25 بە تەنێ دەکا پێنج و ڕەگی شازدەش بە تەنێ یەکسانە بە چار. پرسیاری 14 ڕەگی 90 بە تەنیا لە سەرێ 49 لە ژێر ڕەگ بینمە دەرێ یەکسانە بە حەفت. ئەوجە نەوەدەکەی بکەمە بۆ وێنە دە جاران دە جاران نۆ. ڕەگی نۆ و ڕەگی دە دابەش حەفت. ڕەگی نۆ یەکسانە بە سێ، کەواتە سێ ڕەگی دە دابەش حەفت. سێ ڕەگی دە دابەش حەفت. ئەوە لێکدان و دابەشکردنی ڕەگەکان، بڕە ڕەگیەکان. سادەکردنی بڕە ڕەگیەکان. بڕە ڕەگیەکان کو سادە دەکەین. لە کاتی هەبوونی کۆوەکەم، لە کاتی هەبوونی بۆ وێنە لێکدان هیچ کێشە نییە، ڕەگەکان دەتوانم لێک بدەم، بەڵام ڕەگەکان دەبی هەمان ڕەگ بن لۆ ئەوەی بتوانم کۆیان بکەمەوە یان لێ دەرکردن. لێرە هەمان ڕەگە، ڕەگی حەفت، ڕەگی حەفت، کەواتە دەتوانم کۆکەمەوە، تەنیا شەش و سێیەکەی کۆ دەکەمەوە یەکسانە بە نۆ ڕەگی حەفت. پرسیاری 16 دوویان ڕەگی سێیە بەڵام ئەوە ڕەگی سێ نییە بەڵام دەتوانم بیکەمە ڕەگی سێ. کو کو دەینووسم ئەو دوانە هەر وەکو خۆی دەستکاری ناکەم بەڵام دوازدەکەی دەکەمە چار جاران سێ چارەکەش دەینمە دەرێ لە ژێر ڕەگ دەبیتە دوو سێیەکە دەمینێتەوە دووش لێک دەدەم لەگەڵ شەشەکەی کەواتە ئەو ڕادەیە هەمان شتە وەکو 12 ڕەگی سێ. کاتە ئەگەر بینووسم لێرە پرسیاری 16 چار ڕەگی سێ هەر وەکو خۆی کەم ڕەگی سێ هەر وەکو خۆی بەڵام شەش ڕەگی 12 دەبیتە شەش ڕەگی چار و ڕەگی سێ. ئەوجا با ئەوانە جارێ وەکو خۆی بنووسمەوە چار ڕەگی سێ کەم ڕەگی سێ کۆ چارەکە بینمە دەرێ لە ژێر ڕەگ دەبیتە شەش جاران دوو 12 ڕەگی سێ. ئێستا زۆر باشە ئەو چارە لێرە چار ڕەگی سێ لێرەش یەک ڕەگی سێ بەڵام نەنووسرایە یەک دەبی بە خۆم بزانم کەواتە چار یەکی لێ بڕوا سێ ڕەگی سێ کۆی بکەمەوە لەگەڵ 12 ڕەگی سێ وەکو ئەوەی وایە سێ و دوازدەی کۆ بکەمەوە 15 ڕەگی سێ. پرسیاری 17 ڕادەی یەکەم 20 پیتی س لە ژێر ڕەگ بیستەکەی بینمە دەرێ 20 یەکسانە بە چار جاران پێنج چارەکە لە ژێر ڕەگ دێتە دەرێ دەبیتە دوو کەواتە دەبیتە دوو ڕەگی پێنج پیتی س دوو ڕەگی پێنج س ئەوە یەکەم ڕادە. دووەم ڕادە هەشتایەکە دەتوانم بیکەمە ئەگەر هەشتی دابەشی پێنجی بکەم هەشت دابەش پێنج یەک و دەمینێتەوە سی 16 دەکا 16 ئەوها کەم ڕەگی 16 ڕەگی پێنج س ئەوی دیکەش هەشت ڕەگی پێنج س هەر وەک خۆی دەنووسرێتەوە. ئێستا ئەو شازدەیە لە ژێر ڕەگ دەبیتە چار، ئەوە وەکو خۆی دەنووسرێتەوە پێنج س کەم چار ڕەگی پێنج پیتی س کۆ هەشت ڕەگی پێنج پیتی س. ئەوجا ئێستا ئەو دووەی ئەو چارەی لێ بڕوا دەکا کەم دوو کەم دوو کۆ هەشت یەکسانە بە شەش. یان جارێ ئەو دوانە کۆ دەکەمەوە دوو هەشت یەکسانە بە دە، دە چاری لێ بڕوا. دەکاتە شەش ڕەگی پێنج س. پرسیاری 18. چار ڕەگی 54، چارەکەی دەنووسم، پەنجا و چارەکەی دەکەمە شەش ڕەگی نۆ، یان ڕەگی نۆ و ڕەگی شەش ئاسانترە، هەتا یەکسەر لە ژێر ڕەگ بیان هینمە دەرێ، چونکە نۆ جاران شەش دەکا 54. ڕەگی چار و ڕەگی شەش، ئەوی دیش سێ ڕەگی شەش هەر وەکو خۆی دەنووسرێتەوە. نۆیەکە لە ژێر ڕەگ دێتە دەرێ دەبیتە سێ، چار جاران سێ 12 ڕەگی شەش، چار لە ژێر ڕەگ دێتە دەرێ دەبیتە دوو ڕەگی شەش، سێیەکەش هەر وەکو خۆی. ئەو دوانە کۆکەمەوە چونکە هەردووکیان پۆزیتیڤن، 12 و سێ 15، 15 دووی لێ بڕوە 13، یان هیچ کێشە نییە، 12 دووی لێ بڕوە 10، 10 کۆ سێ 13، هەر دەکاتە 13 ڕەگی شەش. پرسیاری 19. دوو کەوانەم هەیە لێکدانە لێکیان دەدەم، ڕەگی دوو جارانی چار، ئەوجە ڕەگی دوو لێکی دەم لەگەڵ هەشت یان کەم هەشت ڕەگی هەشت، دیسان کەم یەک لێکی دەم لەگەڵ ئێرە و کەم یەک لێکی دەم لەگەڵ ئێرە. کەواتە دەبی ئەمن چار ڕادەم بەدەست بێ. ڕەگی دوو جاران چار یەکسانە بە چار ڕەگی دوو. ڕەگی دوو جاران ڕەگی هەشت بە کەم کەم ڕەگی دوو و ڕەگی هەشت. دەتوانم یەکسەر بنووسم ڕەگی 16. کەم یەک جاران چار کەم چار و کەم یەک جاران کەم ڕەگی هەشت دەکا کۆ ڕەگی هەشت. ئێستا چار ڕەگی دوو کەم ڕەگی 16 دەکاتە چار کەم چار، هەشتەکەش دەتوانم بنووسم وەکو ڕەگی چار و ڕەگی دوو. چار ڕەگی دوو کەم چار و کەم چار دەکا کەم هەشت. ڕەگی چار یەکسانە بە دوو، کەواتە کۆ دوو ڕەگی دوو. ئێستا ئەو دوو ڕادەیە پێک دەچن، لێکچووەکانن. چار و دوو یەکسانە بە شەش ڕەگی دوو کەم هەشت. پرسیاری 20. لێکدان کردنەوەی ئەو کەوانەیە بە خێرایی کوا؟ ڕادەی یەکەم جارانی خۆی واتە چار جاران ڕەگی سێ جاران ڕەگی سێ دەکا سێ، واتە چار جاران سێ، چار جاران سێش دەکا 12، یەکسەر دەنووسم 12. پاشان ئەو ڕادەیە جاران ئەو ڕادەیە جارانی دوو، کەواتە دوو جار سێ شەش، شەش جار دوو دەکا 12، ڕەگی سێ و ڕەگی دوو یەکسانە بە ڕەگی لێکدانەکەی ڕەگی شەش. ئەوجا ئەو ڕادەیە جارانی خۆی کۆ نۆ جاران دوو یەکسانە بە 18. ئێستا 12 و هەژدەی کۆ دەکەمەوە یەکسانە بە 30 و 12 ڕەگی شەش. لەوەی باشتر نابی. پرسیاری 21. ئەگەر تەمەشای کەوانەکان کەم لێرە حەفتە لێرەش هەمان شتە، دوو ڕەگی سێ هەمان شتە، بەڵام یەک لە کەوانەکان کەمە یەکیان کۆیە. ڕێیەکی ئاسان هەیە ئەویش ئەوەیە کە دووجای ڕادەی یەکەم و دووجای ڕادەی دووەم لە مابەینیان کەم هەیە. دووجای ڕادەی یەکەم یەکسانە بە 49، دووجای ڕادەی دووەمیش چار، دوو جاران دوو چار و چار جاران سێ 12. 49 12 لێ بڕوا نۆ، دووی لێ بڕوا حەفت، چار یەکی لێ بڕوا سێ، وەڵامەکە دەکاتە 37. پرسیاری 22. لە کاتی سادەکردن چونکە لێرە نووسرا سادەکردنی بڕە ڕەگیەکان هیچ کات نابی ڕەگ هەبی لە ژێرە لە سەرەوە لە سەرە کێشە نیە بەڵام لە ژێرە نابێ هەبی لەبەر هەندێ ئەمن ئەو ڕێژەیەی دەینم جارانی ڕەگی پێنجی دەکەم سەرێ و خوارێ. ڕەگی پێنج جاران ڕەگی پێنج لە خوارێ دەبیتە پێنج لە سەرێش چار ڕەگی پێنج. پرسیاری 23 هەمان شت نابی ڕەگم هەبی لە خوارەوە کاتە هەردوو لای دەینم لێچ دەم لەگەڵ ڕەگی دوو. ڕەگی نۆ کە لێچ دەم لەگەڵ ڕەگی دوو، ڕەگی نۆ لە ژێر ڕەگ دێتە دەرێ دەبیتە سێ، سێ ڕەگی دوو، ڕەگی دوو جاران ڕەگی دوو دەکاتە دوو. پرسیاری 24 ڕەنگە تۆزەک ئاسان نەبی لێرە بینووسم پێنج کەم ڕەگی دوو دابەش سێ ڕەگی دوو. لێرە هەردوو لای سەرە و ژێرە لێک دەدەم لەگەڵ ڕەگی دوو بەڵام زۆر گرنگە ئەمن ئەوها کەوانەی دانێم لە سەرە لە ژێرە ڕەگی دوو جار ڕەگی دوو دوو سێ جاران دوو شەش لە ژێرە لە سەرەش پێنج ڕەگی دوو کەم ڕەگی دوو جاران ڕەگی دوو دەکات دوو کەم دوو ئەوهای لێ دێ پێنج ڕەگی دوو کەم دوو. پرسیاری 25 ڕەگی 16 دەکاتە چار چار دابەش 16 کورتکردنەوە هەیە. دابەشی چاری دەکەم یەکسانە بە یەک لە چار. پرسیاری 26 کەم نۆ لە ژێر ڕەگ ناتوانم بهینمە دەرێ کەواتە هەر وەکو خۆی دەمێنێتەوە. پرسیاری 27 یەکسانە بە نۆ. نۆ جاران نۆ یەکسانە بە 81. ژمارە ڕاستیەکان. دیار بکە ئایا ژمارەکە ڕێژەییە یان ناڕێژەییە یان ناڕاستیە. پرسیاری 28 122 لە ژێر ڕەگ ژمارەکە چونکە ناتوانم بە تەواوی ژمارەکە بینمە دەرێ لە ژێر ڕەگ کەواتە ئەو ژمارە ناڕێژەیە ناڕێژەیە. پرسیاری 29 چونکە کەم هەیە لە ژێر ڕەگ ڕەگی دووجا کەواتە ئەو ژمارەیە ناڕاستیە. پرسیاری سی چونکە ناتوانم پێنجی بینمە دەرێ لە ژێر ڕەگی دووجا بە تەواوەتی ئەوە ناڕێژەییە. پرسیاری سفر دابەش کەم چار یەکسانە بە سفر ژمارەکە ڕێژەییە. پرسیاری 32 حەفت دابەش ڕەگی چار دەکا دوو، دوو کەم دوو یەکسانە بە سفر، هیچ کات ناتوانم ئەمن لە ژێرە سفرم هەبی، ژمارەکە دیاری نەکرایە، هێشتان پێناسە نەکرایە، کەواتە ئەوانە پێناسەی نییە. پرسیاری 33 شەش دابەش ڕەگی پێ ڕەگی 25 یەکسانە بە پێنج، شەش دابەش پێنج ئەو ژمارە ڕێژەیە ڕێژەیە. ئەوە تەواو بووم لە لاپەڕە 41 دێمە کۆتایی ئەو وانەیە هەتا وانەیەکی نوێ هەر بژی.